دوای هاتنی ئەم لافاوە دەرەنجامی ئەم باران زۆرەی کە شەوی پێشتر پێشتر کە باریدارەت و گەڕەکی ژیانی بە دەرەجەیە گرتەوە کە زەرەری بە خەڵک گەیاند و هەروەها گەڕەکان و بەشێک لە بینایەکانیشیدا تیمەکانی شارەوانی بەردەوامن لە بۆ خاوێنکردنەوەی ئەم شوێنانە بە تایبەتی لە گەڕەکی ژیان لە دوێنەوە کە دەست پێکرایە بۆی هەم هاوکاری خەڵکی بکە هەم یارمەتی خەڵک بدات لە خاوێنکردنەوەی هەم لە هەمان کاتدا شەقامە سەرەکیەکان و گۆڕەپانانەی کە ئەو قوڕلی تاوە زۆرێک کە هاتیە دەرەنجامی ئەم لافاوە لە هەمان کاتدا تیمەکانیشمان لە قەزا و ناحیەکان و لێلکانش کە لەگەڵ دیفاع مەدەنی بەیەکەوە لەگەڵ وەحدە ئیدارەکان بۆ سەرژمێرکردنی ئەو خێزانانەی کە زەرەریان پێگەیتە دەرەنجامی لافاو کە لە هەولێر بووە لە بەتایبەتی گەڕەکی ژیان و دارەت و لە هیرانستی و هەروەها لە ڕەواندز بووە لە وەرتێ بووە لە سۆران بووە لە مێرگەسۆر بووە لە چۆمانیش بووە بۆ ئەوەی دواتر کە ئەو راپۆرتانە کۆ دەکرێتەوە دێت بۆ ئەوەی بەرز بکرێتەوە بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بەپێی ئیمکان بتوانین هاوکاری ئەو خێزانانەش بکەین کە زەرەرمەند بوون لە لافاو لە هەمان کاتیشدا دەستخۆشی لەو تیمانە دەکەین کە بەردەوامن ئێستا لەو خزمەتکردن و خاوێنکردنەوەی ئەم شوێنانە کە پێی هەستانە هەم کۆمپانیاکان هەم شارەوانی لە ئەرکەکانمانەوەیەکەوە خاوێنکردنەوەی شەقامەکان و پاراستنی هاوڵاتیان لە قوڕولیتە و لە لافاو لە هەموو کارە ناهەموارەکان کە لەوانەیە تووشمان بێ بەهۆی بارمبارینێکی 1000 زۆرەوە گەڕەکی ژیان بووە یەک لە ئەو گەڕەکانێکەوە زەرەرمەند بووە لە ڕووی لافاوەوە کە زەرەری بە هەندێک قوتابخانەوەندێک خانوبەرە و ماڵ و هەتا عەمودەکانی کارەباش گەیاندووە ئێمە وەکو شارەوانی بۆ ماوەی سێ ڕۆژە هەڵساین بە گەیاندنی ئاو بەتەنکەر بۆ ماڵەکان و هەروەها تیمەکانمان لە خاوێنکردنەوەی شەقام و شۆستەکان بەردەوامین تاوەکۆ و گەڕەکەوە کو بارێکی نۆرمەڵ لێدێتەوە و دیراسەیەکی زۆر بەپەلەشمان کردووە بۆ ئەوەی لە کاتی بوونی لافاو ئێمە چۆن هەڵسوکەوت بکەین و چۆن بتوانین ئەو گەڕەکە بۆ داهاتوو بپارێزین لە کاری لافاو.